بەناوی خوای گەورە میهرەبان، بۆ ئەوەی ژیانێکی سەرکەوتوانە دروستکەین، بۆ ئەوەی کەسایەتیەکی جوان و پاک و بێگەرد، کەسایەتیەک کە جێی شانازی بین هەم لە ئەرز هەم لە ئاسمان، بۆ ئەوەی ئەم دڵانەی ئێمە لەم دنیا نەبێتە وێرانە، بۆ ئەوەی سەرمان لێ نەشێوێ و هەر ڕێچکەیەک ئەبینین خۆمانی پیا نەکەین، بۆ ئەوەی کەسانێکی لاروولەوێری ئەم دنیا کە تەسەووڕ و بیرکردنەوەی خراپیانەیە بۆ ژیان نەبن بە مامۆستامان و نەبن بە چاوساغمان، ئەبێ بە دوای مامۆستایەکا بگەڕین، ئەبێت چاومان لە مامۆستایەک بێ، ئەبێت چاومان لە پێشەنگێک و قودوەیەک بێ تا ئەو پێشەنگ و قودوەیە بەرەو لووتکە بمان بە. کێ هەیە بەقەد محەممەد المستەفا صلی الله عليه وسلم لە ڕەوشت و ئەخلاقە لە لووتکە بێ؟ لووتکە لە ئەخلاقیات و هەڵس و کەوت لەگەڵ ماڵ و مناڵ و خێزانیە، لووتکە لە ئەخلاقیات و هەڵس و کەوت لەگەڵ تەنانەت کافرەکان کە دژایەتیان ئەکرد، لەگەڵ ئەهلی کتاب، لەگەڵ ئەهلی دیمما، لەگەڵ مناڵێکی بچووک و لەگەڵ ئەختیارێکی ڕیسپی و پیرێژنێکی کۆڵبەدار. کێ ئەو مامەڵە جوانەی ئەکرد لەگەڵ ئینسانەکان؟ کێ هەیە بەقەد پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دڵی خێزانەکانی خۆش کردبێ کە ئەفەرمێ من باشترین کەستانم بۆ خێزانەکان؟ کێ هەیە بەقەد پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ڕێزی کچانی گرتبێ و لە کاتێکا فاتیمە ئەهاتە ژورۆ لەبەری هەڵئەسا و ناوچەوانی ماچ ئەکرد؟ ئەو وەسیەتی بۆ ئەکردین ئاگاتان لە کچەکانتان بێ و ئەو وەسیەتی بۆ ئەکردین ئاگاتان لە ئافرەتانتان بێ و ئەوان شوشەن و مەیان شکێنن. کێ هەیە بەقەد پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وەسیەتی بۆ کردبێتین ئەهلی کتاب ئەگەر دژایەتیشمان بکەن ئەبێ ئێمە بە جوانترین شێو مامەڵەیان لەگەڵ بکەین و لە ئاخری سەرەمەرگا ئەفەرمێ ئەوانە ئەمانەتن و ئاگاتان لێیان بێ و ئەزیەتیان مەدەن. ئەگەر ئێمە بە دوای لووتکەیە ئەگەڕین، لووتکە لای ڕەسوڵ اللهە، ئەگەر بە دوای ئەخلاقە ئەگەڕین، بەرزترین ئەخلاق لای ڕەسوڵ اللهە، ئەگەر بە دوای دڵسۆزی و خەمخۆری خاک و وڵاتە ئەگەڕین، ئەوە لای پێغەمبەری خۆشەویستە کە کاتێک لە مەککە بە زۆر دەری ئەکەن فرمێسک و ئازار و ناڕەحەتی لە دڵیا دێتە دەرەوە و خەڵە کێشێ بۆ ئەو مەکەی کە بەجێی دێڵێ. ئەگەر بمانەوێ فێری ئیسرار بوو، فێری بەردەوامی بین بەرامبەر ناڕەحەتیەکان، ئەبێ لە پێغەمبەرەوە فێربین صلی الله عليه وسلم چێ بەقەد ئەو دژایەتی کراوە، چێ بەقەد ئەو عەزیەت دراوە، چێ بەقەد ئەو جەرگی سوتاوە، چێ بەقەد ئەو جوێنی پێدراوە، بوهتانی پێکراوە. هەر ئەو نەبوو مامەکانی کەسە نزیکەکانی عەزیەتیان ئەدا و ڕۆژێ بە ساحیر و ڕۆژێ بە جادوگەر و ڕۆژێ بە کاهین لە قەڵەمیان ئەدا. ئادەی وشەیەکم بۆ بدۆزەوە کە ڕەسوڵ الله ڕوشەیەکی ناشرینی لەسەر زار دەرچوو بێ بەو کەسانەی کە پێیانەوت ئەبتەر و وجاغچۆر. ئایا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە ژیانیا کەسێکی عەزیەت داوە، ماڵی کەسێکی خواردووە؟ ئایا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم مافی کەسێکی رابووە؟ هەمووتان باش ئەزانن لە کاتێکا هەموو سەحابە کۆکاتەوە و پێیان ئەڵێ پێش ئەوەی من ئێوە بەجێ بێڵم و دنیا بەجێ بێڵم کێ حەقێکی لە لای من هەیە و بابی دەمێ؟ یەک لە سەحابەکان نەخۆشەویستی ئەوە فەرمی یا ڕەسوڵ الله من بۆ ئەوەی دوا موشە و پەیامی ئەم سەحابەیە ماچکردنی شانی پێغەمبەر بێ عەلەیهی سەڵات وەسەلام. پێغەمبەری خوا ئەوا متەواضع بووە، ئادەی قاید و پێشەوایەکم پێ بڵێ لە دوای پێغەمبەرەوە هاتبێ فەقیرەکانی لە دەوروبەر خۆی دانابێ، یان کەس ناوێرە بەرەو قەسر و بەرەو بیناکانی بچێ. ئادەی کێ هەیە بەقەد پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام گریا بێ بۆ ئوممەتەکەی و شوێن کەوتووەکانی؟ لە کاتێکا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەفەرمێ هەموو پێغەمبەران پێش من دوعایان لە دنیا قبول بوو، بەڵام من دوعاکەم هەڵگرتووە بۆ قیامەت، لەوێش فریامان ئەکەوێ. دەی پێم بڵێ کێ هەیە لە پێغەمبەر شایەنتر بێت تۆ بیکەی بە مامۆستا و چاوساگ و قاید و پێشەوای خۆت؟ ئەزانی ئەو قاید و پێشەوانەی کە لە دنیای خەڵک ئەزیەتە دەن و ڕوحیەت و ئەخلاقیەتێکی دیکتاتۆریەتیان بۆ دروستە بێ محەممەد المستەفایان نەکرد و مامۆستای خۆیان؟ بەڵام ئەگەر گەنجانی ئەم سەردەمە و داهاتوو پێغەمبەر ئاسا گەورە بن، ئاوێتە بن لەگەڵ قورئان و وشە جوانەکانی قورئانە، ئەگەر ئەخلاقیاتی پێغەمبەر کانە خولوق و قورئان وإنك لعلى خلق عظيم ئێمە پەروەردە بین، ئەو کاتە گەل و نیشتیمان و وڵات لەژێر دەستمان ئیسراحەتەکە، زمانێکی پاک و داوێنێکی پاک، دەستێکی پڕ لە داهێنان و عەقلێکی پڕ لە تۆکمەیی و پڕ لە عیلم و مەعریفەتمان بۆ دروستە بێ، ئەو کاتە ئەبین بەڕەحمەتەن للعالەمین.